ئەی کوردی مەردی چەک لە شان پێ لە زەوی سەر لە ئاسمان سەر هەڵبڕە بە تەنهانی ئێمە لەگەڵ تۆین هەمومان بە چاوت بڵێ نەخەوێ بە پشتت بڵێ نەنەوێ ئێمە ئاگری سەنگەری تۆین تەنهامان نەکردووی لەوێ لە تەختە ڕەشی مێژوودا بە خوێن ئەی ڕەقیبمان نووسی دوژمن لە خشتەمان نابا بەدەملووسی و بێناموسی لەوەتەی مێژوومان هەیە هیچ کات ئاوا تەبا نەبووین خۆزگە بێ کەس زیندووە بوو ئاوا لە بەرچاویە بووین هەتا شیعرەکەی بگۆڕێ جیاواز دەستباتە پێنووسی دڵنیام لە جێیە و شیعرە شیعری گەشیە نووسی ئەی نووسی کە ئەم میلەتە بەجارێک گیان لەسەر دەستە بە خوێنی خۆی بۆ ئازادی جیهان پڕەکا لە بەستە بەڵام داخە کەم هەزاران کورد ئاوا سەری نایەوە هەرچی پشتی کردە برای بەرەو ڕووی نەگەڕایەوە بەڵام ئەوە بوو بە مێژوو ئێستا کورد یەک گیان و دڵە یان ژیانێ بە کوردانە یان بەشمان باوەشی گڵە ئێستا گەر لە وڵاتێ بەتەنها یەک کوردیش مابێ ئاڵاکەی بەرز گرتووە ئەگەر سەریشی دانابێ هەموو ڕەنگەکان تەمێ بوون لە کوردبوو ناتوانەوە هەموو کوردەکان وەک دەروێش بۆ ناو کوردبوون گەڕانەوە بەستەڵەکی نێوان کوردان بە خۆری کورد توانەوە سنوورە دەستکردەکانیش لە ژێر پێی کورد سڕانەوە لە دڵی کورد گەردەلوولە هیچ کەس نەڵێ گڤەی باە ڕۆحی کورد ئەشکەوتی بوونە و هەر هاوارە و دەنگی نایە نابۆ ئەوەی هەبن نەبم نابۆ شەڕی کورد خۆ بەخۆ نابۆ ئەوەی هەرمەقاش بین نابۆ ژێردەستی و بۆ درۆ